ئەگەر لە قەزاکانی ترن یعنی جارێک کێشە هەبێ پێمان وایە سنوورەکەی ئێمە هەڵکەوتی جۆغرافیەکەی وایە قەزایەکی ڕاگوێزراوی تەختکراوی وێرانکراوە من پێم وایە نسبەتی یاڕژێ ئەو پرۆژانەی کە لە سنوورەکە کراون لە ئاسی ئەو ماڵوێرانی و تەختکردن و وێرانیدا نەبووە کە لە سنوورەکە ڕوویداوە ئەوی هاوڵاتی بێڵێ حەق خۆیەتی لەبەرەوەی ئەوەی کە پێویستە ئەوەی کە زەرورە ینی لە ئاسی چاوەڕوانەکانی خەڵک جێبەجێ نەکراوە ڕاستە پرۆژە بەشێکی کراوە بەڵام پرۆژەکان بۆ بەگەڕخستنەوەی ژێرخانی ئابووری ئێرۆدووسکردنی هەلیکار بۆ خەڵکی ئەم ناوچەیە ڕاستەکەی پێویستی بە هیمەتی گەورە هەیە کامن شخصی خۆم ینی ئەو چەند هەوڵمان داوە هەم لە ڕگەی داری ڕاپەڕینەوە چەند ئەوەی کە پەیوەندی بە مەسئولیەتی ئیداری و قانونی و ئەخلاقی خۆشمانەوە بێ ئێمە هەومان جێبەجێ کردووە بەڵام بەداخەوە ئەوەی کە کراوە لە ئاسی چاوەڕوانی و پێداویستەکانی خەڵکدانیە باشە.